مامۆستایەکمان لە بەشەکەمان چەند جارێک داوای پەیوەندی لێ کردوومە، پەیوەندی خۆشەویستی. هەرچەنە ژنیشی هەیە بەڵام ئەڵێ من پەیوەندیم باش نییە لەگەڵیا و جیا ئەبمەوە لێی. بەڵام من ڕازی نەبوومە و ئەوەی زەواج بێ لە مێشکی منا نییە. ئێستا کە زانیوێتی پێی ڕازی نابم زۆر گۆڕاوە و لە محازەرەکانا کاتێک دەست هەڵەبڕم و جوابی پرسیارەکانی ئەیەمەوە و پرسیارەکانیشم ڕاستن ڕەخنەم لێ ئەگرێت و پرسیارەکانم بە هەڵە دانێ جوابەکانم بە هەڵە دانێ. ببورسە تۆ لە قۆناغی چەنی زانکۆی؟ قۆناغی چواری زانکۆ. ئێستا لە چواری بەڵێ. یانی تا قۆناغی سێش یەکەم بوومە. یەکەم بوویت و کێشەشی نەبووە لەگەڵتا و هیچ کێشەیەکیشم نەبووە. دی لەگەڵا کردووی بەڵێ. ئینجا ئێستا گۆڕاوە. بەڵێ. بەڵێ. ئێستا زۆر ئەترسم ئەترسم کە دەرنەچم و نمرەکانم دابەزن چونکە زۆر زۆر ڕەخنەم لێ ئەگرێت و دەرەجەم لێ ئەشکێنێ بەڵێ. ئەم ساڵیش یانی هەر ئەو یەکێکە لە مادە سەرەکیەکان کە دەرستان پێڵێت؟ بەڵێ. لای کەس باست نەکردووە بۆ نموونە لای ڕئیس قسمەکەتان لای سەرۆکی زانکۆ یا لای کەسێک کە بتوانێت پەیوەندی دار بێ بەمە و قسەیەکی لەگەڵا بکاتەوە؟ نەمتوانیوە نەخێر. نەتوانیوە لای کەس باسی بکەی بۆچی ناتوانی لای کەس باسی بکەی؟ ترسێکە لە دڵما ئەترسم. بۆ نموونە لە چێ ترسی؟ لەوەی کە خراپتر بێ مەسەلەکە و هەروەها هەڕەشەم لێ بکات. بە شێوازێکی خراپ. بۆ نمونە چۆن ئەتوانێ هەڕەشەت لێ بکا هیچی لەبەر دەستایە کە بتوانێ هەڕەشەت لەگەڵ بکا چونکە هەیسا جاری پێشوو کەیسی پێشووتی لەبەرەوەی وێنەی گرتووە هەڕەشەی لێ کا بە وێنەکان وێنەکانی کردووە بە کارتێکی فشار بەسەریەوە بەس تۆ چ شتێک شکەبەی کە بتوانێ هەڕەشەت لێ بکا لەسەری؟ ترسم هەڕ دەرم نەچێنێ لە بابەتەکەی خۆیا. ئەی باشە تۆ گەر وەڵامەکانت تەواو بێ وەڵامەکانت دروست بێ و لەسەر وەرەقە جوان جوابت دابێتەوە چۆن ئەتوانێ بۆ نمونە دەرت نەچێنێ بۆ زۆر ڕەخنەم لێ دەگرێت زۆر ڕەخنەم لێ دەگرێت. هاوڕێکان هەستیان بەمە کردووە کە ئەوەنە ڕەخنەت لێ ئەگرێ و. بەڵێ هەستیان پێ کردووە بەڵام باسم نەکردووە لایان. هیچت باس نەکردووە ئەی ئەوان هەستیان بەوە نەکردووە کە ئەم مامۆستایە شتێکی هەبێ بۆ تۆ یان هەستێکی هەبێ بۆ تۆ؟ نەخێر هەستیان پێ نەکردووە. هەستیان پێ نەکردووە. چۆن پێی وتیت بۆ نموونە لە قۆناغی سێما پێی وتیت؟ لە قۆناغی چوارا پێی وتومە. هەر ئەمساڵ یانی؟ هەر ئەمساڵ پێی وتومە بەڵێ. چۆن چۆنی پێی وتی؟ لە ڕێگەی مۆبایلەوە نامی بۆ ناردوومە. ئیتر تۆش وەڵامەکەت هەرەوە بوو تت من ڕازی نابم؟ بەڵێ ئەوەی زەواج بێن لە مێشکی منا نییە و ئەویش داوای لێ کردووم من بەتەمانیم لەبەر ئەوەی ئەو خێزانی هەیە پێ ئەڵێ من پەیوەندیم باش نییە لەگەڵ خێزانەکەما و ئەمەوێ جیابمەوە لێی. باشە ئەی تۆ دانەنیشتوی بۆ نمونە مواجەهەی کەی بەرامبەری دانیشیت و قسەی لەگەڵا بکەیت نەخێر دانەنیشتومە. ناشتەوێت ئەوە بکەی؟ نەخێر نامەوێت. پێشتریش هیچ کات دانیشتن لەگەڵتانا ڕووی نایەوە قسە بکەن لە بەینی نەخێر. یەکتریا و شتێک هەر یەکسەر بە مەسجێک و تەواو؟ بەڵێ. ئێستا تۆ یەکێک لەو شتانەی کە پێویستە بۆ تۆ کە وەکو کچێکی جوان وەکو کچێکی زیرەک وەکو کچێکی ئاقڵ کە ئەتەوێ هەموو ساڵەکانی خوێندنت بە ئەوائیل بەسەر بەریت و بە دەرەجەیەکی باش و بە نمرەی خوێندنەکەت بەرزەوە. تەواو کەیت و تەرکیزت تەنها لای خوێندنەکەتە یانی دانیشە لەگەڵی قسەی لەگەڵا بکە بڵێ یانی مامۆستا کە من کە من قوتابیەکی بەم شێوازم من تەرکیزم لای خوێندن و لای سەعی کردن و جارێ مەسەلەی زەواج لە مێشکی منا نییە یانی ئەوەنە تەفاهومی نییە ئەوەنە تێگەیشتنی نییە کە تۆ دانیشی لەگەڵ یا و قسەی لەگەڵا بکەیت و تێیگەیەنیت کە ئەمە مامۆستایەکی زانکۆیە و تۆ بتوانی تێی بگەیەنی. تا ئێستا دانەنیشتوومە لەگەڵیا. شەرمەکەیت؟ بەڵێ. یان لای کەسێک باست کردبێ و کە دانیشتبێ لەگەڵی ئەو قسەی لەگەڵا لای بکات؟ هیچ کەس باسم نەکردووە. لای هیچ کەس باسم نەکردووە داوای یارمەتیم لە کەس نەکردووە. ئێستا بە نیازی چیت؟ ئەتەوێت چی بکەیت؟ زۆر ترساوم و وام لێ هاتووە کە واز لە زانکۆ بێنم زۆر زۆر ئەترسم. واز لە زانکۆ بێنی؟ چونکە زۆر ناخۆشە بەڕاستی مامۆستایەک بەرامبەرت خراپ بێت بۆیە. سەیرکە کچی خۆم تەبعەن تۆ کچێکی زیرەکی کچێکی ئاقڵی کچێکی جوانی کچێکی ناسکی کە من پێشم خۆشە کە ئیستا هاتووی ئاوا باسی ئەکەی بۆی ئەها وەکو چۆن بڵێی لە ترسێکای لە قەلەقیەکای لە ژێر فشارێکای ئەتەوێ لەو فشارە دەرچیت و دەستکەیتەوە بە خوێندن یەکێک لەو شتانەی کە تۆ ئەبێ لە مێشکی خۆتی دەرکەی ئەویش مەوزوعی ئەوەیە کە بڵێی واز لە زانکۆ هێنم لەبەر خاتری شتێکی وا یاخود ئەمە وات لێ بکا سارد بکاتەوە لە خوێندن یاخود ئەمە وات لێ بکا ترسێک لە ناختا دروست بکا چونکە بەڕاستی ئەم شتانە ئەگەر لە ناخی تۆ دروست ببێ وات لێ ئەکا لە خوێندنەکەش دواتەخا دواتریش کە دواکەوتی لە خوێندنەکەت هەمووی کە خەتای خۆت ئەگرێ ئەڵێ خۆی نەیتوانی بەردەوام بێ لە خوێندن و خۆی نەتوانی سەرکەوتوو بێ لە خوێندنەکەی بەڵام با من یەک شت بە بە تۆی ئازیز بڵێم مامۆستا هەر شتێ بکا بەرامبەر بە تۆ. لاچێ ئەو هەستەش هەر لە ناخی خۆتا دروست بووبێ وەعنی ئەو ترسە لە ناخی خۆتا دروست بووبێ کە لەوانەیە دەرە نەچێن یا شتێک بەڵام تۆ خوێندنی خۆت بکە تۆ سەعی خۆت بکە تۆ دەوامی خۆت بە مەزبوتی بکە وەکو ئەوی هیچ ڕووی نەیابێ ئەو ناتوانێ یعنی چکە تۆ لەسەر نووسینە لەسەر وەرەقەیە کاتێک کە تۆ وەڵامی پرسیارەکانی تۆ لەبەر هیچ پێویست بۆ ترسە ناکە یعنی هەر ئێستا پیاتا دیارە کە ئەترسی هەر ئێستا بە شکڵ و شێوەتا دیارە کە ترسێکی زۆر زۆر لە دڵتایە بەرامبەر بەو مەوزوعە هیچ مەترسە هیچی چونکە تۆ هیچ هەڵەیەکت نەکردوە تا بترسی بەعەکسەوە تۆ زۆر زۆر سەرت بەرزە سەرت بەرزە کە تۆ ئەسڵەن ڕازی نەبووی بۆی کە مامۆستایەکە ئەڵێ من ژنەکەی خۆمم بەدڵ نیەوە هاتۆ داوای ژنێکی ترەکە بەعەکسەوە تۆ ئەو تۆ سەرت بەرزە لە مەوزوعە تۆ هیچ هەڵەیەکە نەکردوە تا ترسێکت هەبێ یاخود تووشی ئەو شڵەژانە ببی. هیچ هەڵەت نەکردووە زۆر بە سەربەرزانە دەوامی خۆتەکەی سەعی خۆت بە باشی ئەکەیت مێڵە ئەم بابەتە بە هیچ شێوەیەک کاریگەری لەسەر دروستکە دوایەوە ئەم ساڵیش دەرسان پێڵێ کێڵە هەتا هەموو ساڵەکانی تر هەر ئەو لەگەڵتان نابێ ئێوە تۆ لەو کۆلیژە پزیشکانی کە کۆلیژی پزیشکی یا پەرستاری کۆلێژی پزیشکی. شەش ساڵ. بەڵێ. شەش ساڵ. لە هەردوو ساڵەکەی ترا ئەو مامۆستایە لەگەڵتا نابێ؟ وەڵای جارێ دیار نییە. جارێ دیار نییە. جارێ لەبەرئەوە کێ ئەڵێ ساڵەکانی تر لەگەڵتا ئەبێ؟ لەوانەیە ساڵێکی تر ئەو دەرستان پێ نەڵێ. هەر ئەم ساڵە ئەم ساڵ تەحەمولی بکە، سەعی خۆت بکە، ئەسڵەن حسابیش بۆ ئەوە مەکە کە تۆ ئەو ئەو شتێکی پێوتی ئەمە هەر لە مێشکی خۆت دەرکە سەعی خۆت کە و ناشتوانێ بە هیچ شێوەیەک بە هیچ بەپێی هیچ یاسایەک ناتوانێ کە غەدر لە تۆ بکا ناتوانێ کە تۆ دەرنەچێنێ ناتوانێ کە دەرەجە لە تۆ بشکێنێ بە هیچ شێوەیەک و ئەگەر زانیشت کێشەکەی هەر بەردەوامە لەگەڵت و هەر ئیحراج دەکات و هەر ڕەخنەت لێگرێ ئەتوانی بڕۆی سەرۆک بەشەکەت ئاگادار کەیت و هەر پێی بڵێ بڵێ ئەگەر تۆ بەم شێوازە بی لەگەڵ منە هەر چۆن مەسجی بۆ ناردی بە هەمان شێوە تۆ پێی بڵێ بڵێ ئەگەر تۆ بەم شێوازە هەر ڕووبەڕوو پێی بڵێ چونکە تۆ بێ بەهێز بی سەربەرزی تۆ هیچ هەڵەیەکە نەکردووە بەرەو ڕوو پێی بڵێ بڵێ مامۆستا ئەگەر بەم شێوازەت بەردەوام ئەبی لەگەڵ منە من ئەچم سەرۆکی بەشەکەم ئاگادارەکەمەوە.